إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد، فإن أصدق الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. بەڕێزان و خۆشەویستان، وتاری ئەمشەومان بە ناونیشانی ڕوونکردنەوە ئاشکراکان لەسەر پەیوەندییە نادیارەکان، یاخود بەرپەرچدانەوە ئاشکراکان لەسەر پەیوەندییە شاراوەکان. خوای عز وجل لە قورئانە پیرۆزەکەی دەفەرموێت: الله ولی الذین، بەقەرە ئایەتی 257. تەفسیرێکی پوختی بکەین پێش ئەوەی بچین سەر تەفسیری ابن کثیر ڕەحمەتی خوای لێ بێت. دەفەرموێ خوای عز وجل، خوای پەروەردگار ناصر و پشتیوانی ئەو کەسانەیە کە ئیماندارن. ئەوەی کە ئیماندار بێت، موحد بێ، یەک خواپەرست بێ، خوای عز وجل پشتیوانێتی، وەلیەتی و ناصرێتی، دەریان دەکا لە تاریکیەکانی جەهالەت و نەفامی و کوفر و شیرک بەرەو ڕۆشنایی ئیمان و تەوحید. وە ئەوانەشی کە بێ باوەڕن، کە کوفر بە خوای عز وجل دەکەن، شەریکی بۆ قەرار دەدەن، ئینکاری دینی حەق دەکەن، دۆست و پشتیوان و ناسریان شەیتانەکان و تاغوتەکانن. ئەگەر کەسێک شەیتان دۆستی بێ دەبێ حاڵی چۆن بێ؟ خوای عز وجل دەفەرموێت: دەریان دێنن لە ناو ڕۆشنایی حەق و تەوحید بەرەو تاریکیەکان و نەفامیەکانی شیرک و کوفر و نیفاق و دوور لە خوایی. ئەوانە هاوەڵی جەهەنەمن، ئەوانەی کە بە قسەی شەیتان دەکەن، دۆستانی شەیتانن، بە قسەی شەیتان فریویان خواردووە، هاوەڵی جەهەنەمن. هاوەڵی جەهەنەم واتە بەردەوام لە جەهەنەم دەمێننەوە، هم فیها خالدون، بە هەمیشەیی لەوێ دەمێننەوە. ئیمامی ئیبن کەثیر لە تەفسیری ئەم ئایەتە دەفەرموێت ڕەحمەتی خوای لێ بێت: يخبر تعالى أنه يهدي من اتبع رضوانه سبل السلام فيخرج عباده المؤمنين من ظلمات الكفر والشك والريب إلى نور الحق الواضح الجلي المبين السهل المنير. دەفەرمێ خوای عز وجل، ابن کثیر دەفەرمێ، خوای عز وجل خەبەری داوینەتێ هیدایەت و ڕێنمایی ئەو کەسانە دەکات کە شوێن ڕێبازی خوا کەوتوونە، شوێن ڕێبازی محمد کەوتوونە صلی اللە علیە وسلم، کە سوبولی سەلامە، ئەو ڕێگە حەقە، دەریان دێنێت لە تاریکیەکانی کوفر، لە تاریکیەکانی شەک و گومان و دڵەڕاوکێ بەرەو نورێک و ڕۆشناییەکی حەقی واضحی جەلی، زۆر جوان و ئاشکرا دیارە کە ئاسانکاری تێدایە دینی ئیسلام. ئەمەش حاڵی ئیمانداران و موەحیدەکانن. هەر کەسێ موەحید بێت، واتە یەک خواپەرست بێت، یەک خواناس بێت، ظاهر و باطنی بۆ خوای تەعالا جونجاو بێت، بۆ خوای تەعالا ئیش بکا و کار بکا و موەحید بێت، هەستێ بە بەندایەتی خوای تەعالا بە حەقیقەت و شەریک بۆ خوای تەعالا قەرار نەدات، ئەوە ئەو کەسەیە کە خوای عز وجل لە ڕۆشنایی پێی داوە، لە تاریکیەکان ڕزگاری کردووە. پاشان دەفەرمێ ابن کثیر ڕەحمەتی خوای لێ بێ: وان الکافرین انما اولیاؤهم الشیاطین، بەڵام بێ باوەڕەکان و کافران پشتیوانەکانیان و دۆستەکانیان شەیتانەکانن، تزین لهم ما هم فیه من الجهالات والضلالات، هەرچی جەهالەت و نەفامییەک هەیە ئەمان لەسەرین شەیتان بۆیانی ڕازاندۆتەوە، وەکو عیبادەتکردنی ئەشخاص، وەکو پەرستنی بت، پەرستنی قەبر و مەرقەد، پەرستنی پەڕۆ و پاتاڵ و نوشتەبازی و سیحرکردن، ڕازاندنەوەی پێڵاو ماچکردن و نەعل ماچکردن، ئەمە لەبەرچاویان ڕازاوەیە، زۆر خۆشحاڵن پێڵاوی خەڵک ماچکەن، زۆر خۆشحاڵن لەبان پای خەڵک بکەون سوزەی بۆ بەرن، بۆ؟ شەیتانەکان وەها ڕازاندوێتەوە لەبەرچاویان کە ئەمە پیاوێکی چاکە بڕۆ پیاوی ماچکە و سوزەی بۆ بەرە و بە ڕووا وەرە و بە پشتە وەرە دواوە و لەبەردەمی بلەرزە و زیق و باق بکە. شەیتان لەبەرچاویان ڕازاندوێتەوە. ابن کثیر دەفەرمێ. تزین لهم ما هم فیه من الجهالة والضلالات، ئەو جەهالەت و نەفامی و گومڕای ئەوان لەسەرین شەیتان ڕازاندوێتیەوە، ئەگەر پیاوی عەقڵ بکاتە کار. پەرستن بەس بۆ خوایە چۆن غەیری خوا دەپەرستیت؟ چۆن هاوار دەکەیتە مردوو و غائیب و نادیارەکان؟ چۆن خۆت بە کەڵەگە بەرد و دار و پەڕۆ ئەساویت؟ غێر شەیتان لەبەر چاوت جوانی کردووە و دڵت پێی خۆش دەبێت؟ دەفەرموێت پاشا ابن کثیر، ویخرجونهم ویحیدون بهم عن طریق الحق، لایان دەدەن لە ڕێی ڕاست، شەیتانەکان دۆستەکانی خۆیان و ئەتباعی خۆیان لە ڕێی ڕاست لا ئەدەن، لەسەر تەوحید لایان دەدەن، لەسەر سوننەتی پێغەمبەری خوا لایان دەدەن، ئەو تەوحیدە جوانەی کە خوای عز وجل پێغەمبەری پێ ڕەوانە کرد کە لا اله الا اللە، کە ئەبێ هەموو کەسە دینەکەی ئەوە بێ، شەیتان دێ لەسەر ئەوە لات ئەدات بەرەو قەبر پەرستی، بەرەو بت پەرستی، بەرەو هاوار کردنە غەیری خوا، بەرەو جنۆکە پەرستن، بەرەو مەلائیکە پەرستن، وات لێکا دڵت لە سەد جێگەیە، دڵت موعەلەق و پەیوەست نیە بە خوای کەونەوە، چونکی بەڕاستی موەحید نیت، ئینجا ئەم خراپانە شەیتان لەسەری سابتت ئەکات بۆ ئەوەی لەبەرچاوت جوانی بکات. خوا سەترمان بکا الی الکفر والافک بانگتەکە بۆ کوفر بانگتەکە بۆ ئیفک کوفر دیارە بێدینیە ئیفک واتە ئیفترا و بوختان کردن بەدەم دینی خوای تەعالاوە کە ئەڵێی خوای عز وجل پێویستی بە واسیتەیە زۆر لە خەڵکی بیستین ئەڵێ دەنگمان بە خوای عز وجل ناکات لابد لە بەینی ئێمە و خوا واسطەیەک هەبێ بڵێین ئەی فڵان شەیخ ئەی فڵان سەید ئەی فڵان ئیمام ئەی فڵان پێغەمبەر ئەی فڵان وەلی من کابرایەکی گوناهکار و نەخۆش و داماو و چڵکنم، دەستم بگەیەنە بە خوا و دەنگم بگەیەنە بە خوا و من لە ڕوو نایەم موباشر هاوار کەمە خوا. ئەو عەقیدەکەیانە، ئەو عەقیدە پووچەڵە کە عەقیدەی ئەبو جەهل بوو، ئەمڕۆ بانگی بۆ ئەکرێ لە ناو ئیسلام بە دینی بە جل و بەرگ و لیباسی مەلا و مامۆستاشەوە ئەڵێن ئەمە دیندارییە. خوا سەترمان بکا، خوا حفظمان بکا. ئینجا ئەو ئیفکە ئەوەیە هەر شتێک کە خوای عز وجل لە قورئان باسی نەکردبێت، پێغەمبەری خوا بەیانی نەکردبێت تۆ هەوڵی بۆ بدەیت و خەڵکی بۆ بانگ کەی بڵێ ئەمە ڕاستە بەبێ بەڵگە و حوججە و بوڕهان ئەوە تۆ ئیفترا و ئیفتت کردووە بە دین خوای تەعالاوە کە ئەڵێی خوای عز وجل پێویستی بە واستەیە دەنگم بە خوا ناکا هاوار کردە مردووەکان و قەبر و بەردەدارەکان هەیهاتە هەیهات ئەمە لە خوا نزیکت بکاتەوە ئەمە دین بێ بەڵکو ئەمە ضلال و گومڕاییە کە تۆ لەسەریت خوای عز وجل هیدایەتی هەموو لایەک بدات. پاشان دەفەرمێ مامۆستا ابن کثیر ئەو عالمە بەرزەی تەفسیر، اولئک اصحاب النار هم فیها خالدون، ئەوانە جەهەنەمین بە هەمیشەیی لەوێ ئەمێننەوە، دەفەرمێ ولهذا وحد تعالی لفظ النور وجمع الظلمات، بزانن خوای رب العالمین لەفظی نور بە تەنهایی باسی کرد نەیفەرموو انوار فەرمووی نور، چونکی حەق یەک ڕێگایە. ئیسلام یەک ڕێگایە، مەنهەجی پێغەمبەری خوا یەک ڕێگایەکە، وجمع الظلمات، وجمع الظلمات، تاریکیەکانی جەمع کرد، ئەوەی جەهالەت بێ، نەفامی بێ، دوور لە ئیسلام بێ، شرک و کوفر و بیدعە و خورافات و نیفاق بێ، هەمووی جەهالەت و ضلالاتە، خوا بمانپارێزێ و تاریکیە. بۆیە نور تاکە ظلمات زۆرە لان الحق واحد دەفەرمێ مامۆستا حەق تاکە والکفر اجناس کثیرە وکلها باطلە کوفر چەند جنسێکە و چەندەها جۆرە بەڵام هەر هەمووشی باتڵە هەر هەمووشی باتڵە کوفر حەقی تێ نیە و ڕاستی تێ نیە و خوای تعالی فەرموێت وان هذا صراطی مستقیما فاتبعوه ئەمە ڕێگا ڕاستەکەی منە شوێنی بکەون بەسەریا بڕۆن ڕێگای محمد صلی اللە علیە وسلم کە بانگی خەڵکی کرد بۆ تەوحید و یەکخواناسی فاتبعوه شوێنی بکەون ولا تتبعوا السبل فتفرق بكم عن سبیله شوێن هیچ ڕێزکە و ڕێگایە نەکەون کە دوورتان بخاتەوە و تەفرەقەتان تێ بکا لە ڕێگا ڕاستەکەی خوای عز وجل ذلکم وصاکم به لعلکم تتقون ئەوە وەسیەتی خوای تەعالایە بۆ ئێوە بەڵکو تەقوای خوای عز وجل تان هەبێت. لە سورەتی ئیسراء ئایەتی 81 خوای تەعالا فەرموێت، وقل جاء الحق وزهق الباطل ان الباطل کان زهوقا، محمد صلی اللە علیە وسلم بفەرمە، بڵێ، ئەوە حەق هات کە دینی خوایە، کە تەوحیدی خوای عز وجلە، ئەوە حەق هات، باتڵ لەناو چوو، باتڵ توش هیلاک بوو، باتڵ ئیضمحلالی کرد و کۆتایی هات، دائیمەن باتڵ لە کەمی و کورتی و لە نەمانی دایە. حەق سەر ئەکەوێ باتڵ لە ناماندایە. پاشان ابن کثیر دەفەرموێت، تهدید و وعید لکفار قریش، ئەم ئایەتەی خوای عز وجل تهدید و هەڕەشە و وەعیدی خوای عز وجلە بۆ بێباوەڕانی قوڕەیش. وا ئەفەرموێت، وە بشزانن بۆ هەموو کەسێک و بۆ هەموو قەومێکە لەسەر مەنهەج و عەقیدە و دینی ئەوان بێت، چونکی قاعیدەیەکە لە ئوسولی فیقە دەفەرموێ، العبرە، ئەرێ دەفەرموێ، لان العبرە بعموم اللفظ لا بخصوص السبب، عیبرەت بە عامی لەفظەکەیە. بە خاص سەبەب نییە، ئایەتی دابەزی بۆ مەسئەلەیەک عام دەگرێتەوە، چونکی مەعلومە دینی ئیسلام قورئانەکەی خوای عز وجل دینێک و مەنهەجێکە تا ئاخری حەیات و ئاخری زەمان هەر کەسێک فعل و کردار و بیروباوەڕی جاهیلی هەبێت وەکو جاهیلەکانی زوو ئەو ئایەتانەی زوو دامەزری ئیمڕۆ شمولی دەکات. جاران قەدیم لەسەر کوفر و ضەلالەت و جەهالەت بوون کە ئیسلام هات بانگیانی کرد بۆ حەق، ئەو جەهالەت و کوفر و بێ باوەڕی کە ئەوان لەسەری بوون ئایەتی خوای عز وجل نازل بووە سەریان کە ئەمە ضەلالەتە و هەر کەسێ ئەمڕۆش تا قیامەت لەسەر ئەو عەقیدەیە بێ لەسەر ئەو مەنهەجە بێ لەسەر ئەو دینە بێ ئەو ئایەتانەی دائەبەزی جاران ئەمڕۆ شملی دەکات چونکی خۆ جارێکی تر قورئان نایەتە خوارەوە ئەو ئایەتانە شملی دەکات. عەکسی ئەوەش جاران قورئان دابەزی مەدح و ثەنائی ئەو کەسانەی کرد کە ئیماندار و موەحید و خواناسن، ئەمڕۆش هەر کەسێ ئیماندار و خواناس و موەحید بێت تا قیامەت ئەو ئایەتانەی وەعدی خوای تەعالا شملی دەکات، واتە ئایەتی وەعد و وەعید بەس بۆ جاران نەبوو کۆتایی بێت هەتا قیامەت هەر کەسێ لەسەر دینی جەهالەت بێ ئەو ئایەتانە شملی دەکات، ئەوەی لەسەر دینی تەوحید بێ ئایەتەکانی وەعد و بەڵێنی خوای عز وجل شملی دەکات. پاشا ابن كثير دەفەرمێ تفسير ئەو ئایەتە. فإنه قد جاءهم من اللە الحق الذی لا مریە فیه، لە لایەن خوای عز وجل حەقێکیان بۆ هات کە قورئان و کە تەوحیدە هیچ گومانی تێ نیە، ولا قبل لهم به، ناتوانن بەرامبەریشی ڕاوەستن، چونکی حەق حەقە لە لایەن خواوە هاتووە کەس ناتوانێت لە بەرامبەری ڕاوەستێت ئیلا بە عینادی نەبێت بە ئینکاری نەبێت کە سوار سەر خۆت بیت و ئینکاری بکەیت. وهو ما بعثه اللە به من القرآن والایمان والعلم النافع، ئەوەش ئەو دینەیە کە خوای عز وجل قورئانی لەسەر نازل کرد کە ئیمانی پێوە دانا کە ئیماندار بیت و عیلمی نافعت هەبێت، وزهق باطلهم، خوای عز وجل باتڵ و ناڕەوایی و ناحەقی ئەوانی تەواو کرد، اضمحلال کرد، کۆتایی هات بە هاتنی قورئان و بە هاتنی پێغەمبەری خوا صلی اللە وسلم بۆ ناو قەومەکەی. أي اضمحل وهلك فإن الباطل لا ثبات له مع الحق ولا بقاء چونکی باتڵ هیچ کاتێ خۆی ناگرێت لە ئاستی حەق ناتوانێت ثابت بێت کە حەق هات باتڵ ئەتاوێتەوە وەکو مۆم کە تەوحید هات شرک ئەتاوێتەوە سونەت هات بیدع ئەتاوێتەوە بۆیە مامۆستا دیسان ئەفەرموێت هەر لە تەفسیری ئەو ئایەتە ئەم ئایەتانەی هێناتەوە کایەوە بل نقذف بالحق علی الباطل فیدمغه فاذا هو زاهق سورەتی ئەنبیاء ئایەتی 18 خوای تعالی فەرمی نبین الحق فیدحض الباطل ئێمە حەق ڕوون ئەکەینەوە ئەو حەقە باتڵ ئەتاوێنێتەوە بەیانی تەوحید ئەکەین شرک ئەتاوێتەوە سوننەتی پێغەمبەری خوا ئاشکرا بێ بیدعە ئەتاوێتەوە علم هات جەهالەت ئەتاوێتەوە. ئەو سوننەتی خوا لە کەونەوایە. هەر وڵاتی عالمی زۆر بێ جاهلی کەمە. هەر وڵاتی ئەهلی خەیری زۆر بێ ئەهلی شەڕی کەمە. لە هەر جێگایەک علم کەم بوو جەهالەت لەوێ یاری دەکەن. ڕۆشنایی نەما شمشەمەکوێرە بە خۆی یاری ئەکات. ڕۆشنایی هات ڕاکەتە کونەوە. دین ئاوهایە. کە ڕۆشنایی هات چاویان نابین لە ئاستی ڕۆشنایی ئەچنە کونەکانەوە. دەفەرمێ، فإذا هو زاهق أی ذاهب مضمحل، ئەڕوا و لەناو ئەچێ و بار ئەکات، باتڵ و جاهیلی نامێنێت. ئیمامی بوخاری دەفەرمێ، حدثنا الحمیدی حدثنا سفیان عن ابن أبی نجیح عن مجاهد عن أبی معمر عن عبد الله بن مسعود رضی الله تعالی عنه قال، دخل النبی صلی الله علیه وسلم مکة وحول البیت ستون وثلاثمائة نصب. دەفەرمێ پێغەمبەری خوا صلی اللە وسلم چووە شاری مەککەوە بۆ فەتحی مەککە بینیتی لە دەوری مەککە 360 بت بە دەور مەککەوەیە و هەر قەبیلەیەک هەر تایفەیەک خواگەلێکیان بۆ خۆیان دانابوو ئەمە ویت لاتە ئەمە عوزایە ئەمە مەناتە ئەمە هوبەلە ئەمە یەغوثە ئەمە یەعوقە ئەمە نەسرە ئەمە فڵانە ئەوە فڵانە ئەمە بۆ نەزۆکی ئەوە بۆ کۆکە ڕەشە ئەوە بۆ باداری ئەوە بۆ منداڵ ئەوە بۆ کچ ئەوە بۆ کوڕ ئەوە بۆ سەرێشە ئیتر هەر بە کەیف خۆیان هەر یەکێک دانابوو. خواش ئەفەرموێ من ئیلاهی حەقم هەمووی بەدەستی منە ئەمە هەمووی باتڵە خۆی دروستی کرد بە گەچ و چەمەنتۆ کەڵەگە بەردەکەی خۆی دروستی کات دارەکەی خۆی تاشێ محەجەرەکەی خۆی سبوغێ کا خۆی مذهبێ کا پەڕۆکەی خۆی کڕێ بازار دوو بەتە قوماشە بر هەرەواسێ دوای کە دەمری لێ بۆ تەبەڕوک بەدەست خۆ دروستێکی ئەبێتە ئیلاهی تۆ ئەو حەقە ئەبێ ئەو ڕاست بێت ئەو خورافاتە کە ئەمڕۆ لە ناو ئوممەتی ئیسلام بە دین حیسابە و خەڵک دەعوی بۆ دەکات. دەفەرموێت، پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم فجعل یطعنها بعود فی یده، دارێ بەدەستیەوە بوو، لە هەندێ ڕوایەت دەفەرموێت بە مشکی تیرکەوانەکەی لێی ئەدا و ئەیکەوان و کەوتە خوارەوەی فەرموو جاء الحق وزهق الباطل، ئەوە حەق هات، تەوحید هات، باتڵ نەما، ڕۆشت، کۆتایی هات. ان الباطل کان زهوقا، باتڵ دایم ئەتاوێتەوە. جاء الحق وما یبدئ الباطل وما یعید، حەق هات باتڵ خۆی ناگرێ دەبێ بفەوتێ بڕوات. وەکو خەڵکی ئەمڕۆ و ئالیهەکانی ئەمڕۆش چۆن خەڵکی مەککە دڵیان پەیوەست بوو بە قەبر و بەرد و دار، مع الاسف الشدید ئەڵێین خەڵکێکی ئەمڕۆش هەیە ظاهری موسڵمانە و موسڵمان خۆی حیساب ئەکات دڵی پەیوەستە بە غەیری خواوە، دڵی پەیوەستە بە قەبر و بەرد و دار و مەرقەد و شەخس و ئەڕواح و غائیب و کونە ئەشکەوتەکان و مەلائیکە و پێغەمبەران و جنۆکە، دڵیان بەوانە پەیوەستە، دڵیان پەیوەست نیە بە خواوە، دڵیان پەیوەستە بە بەندەکانی خواوە. ئەی کامە لا الە الا اللە کەدا؟ وەکو حاڵی ئەمڕۆ کە خەڵکێکی زۆر دەبینیت لە ناو ئەم میللەتەی ئێمە هەر تائیفەیەک و هەر قەبیلەیەک و هەر گوندێک و هەر مەنتقەیەک دڵی پەیوەستە بە خواگەلێکە و ئالیهەیەکی باتڵەوە ئەبینی هی وا هەیە هاوارەکەتە پێغەمبەران. بەتایبەتی محمد صلی اللە علیە وسلم خۆشەویسترین و چاکترین بەندەی خوایە سەڵات و سەلامی خوای لەسەر بێ لەگەڵ ئەوەشە وەفاتی کرد خوا فەرمی انک میت و انهم میتون تۆ ئەمریت و ئەوانیش دەمرن پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم کە وەفاتی کرد ئەبوبەکری صدیق لە خزمەت 100,000 سەحابە فەرمووی پێغەمبەری خوا وەفاتی کرد ئەوەی پێغەمبەرە پەرستێ پێغەمبەر مرد ئەوەی خواپەرستە خوای تعالی حەی و نامرێت. پێغەمبەر وەفاتی کرد سەڵات و سەلامی خوای لەسەر بێت تۆ نابێ بپەرستیت ئەمڕۆ خەڵکێکی زۆر هەن لە کاتی شدائید و سەغڵەتی و مەینەتی هاوارەکەن یا رسول اللە هاوارە فریامان کەویت بە نەصی قورئان پێی دەگەین ئەوە شرکی ئەکبەرە خەڵکی وا هەیە ئەپاڕێتەوە لە عەلی کوڕی ئەبی تاڵب کە ئامۆزای پێغەمبەری خوای و خەلیفەی چوارەمی پێغەمبەری خوا جا قەبرەکەی ئەپاڕێتەوە لێی خەڵکی وا هەیە ئەپاڕێتەوە لە قەبری حوسەین ڕەزای خوای لێ بێ خەڵکی وا هەیە تەوافەکا بە دەوری قەبری نەبی یونس بە حیساب قەبری یونسە ئەسڵ و ئەساسی نیە قەبری نەبی یونسیش نیە ئەگەر قەبری نەبی یونسیش بێ حەرامە پەرستن بۆ غەیری خوا بەڵام قەبری نەبی نیە ئەوە ئەسڵ و ئەساسی نیە عولەما ئەفەرموون تەنها لە دنیا دوو قەبر دیارە یەکێکیان قەبری پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم لە مەدینەیە، قەبری ئیبراهیمیش لە فەڵەستینە بەڵام شوێنەکەی دیار نییە. وەکو مەکان تەنها قەبری پێغەمبەری خوا دیارە، وەکو مەوقع قەبری ئیبراهیمیش لە فەڵەستینە، هیچ قەبری پێغەمبەر لەسەر زەوی دیار نییە. هەمووی خورافات و هەر هەمووی خەیاڵاتە و هەمووی ئەوهامی خەڵکییە. ئەگەر قەبری ئەوانیش بێت حەرامە پاڕانەوە لە قەبر و بەرد و دار. بۆ خەڵک عەقڵ ناکاتە کار. کو تۆ خوا پەرستی یان بەندە پەرستی؟ خەڵکی وا ئەبینیت سوجدە ئەبا بۆ شەیخەکەی و سەیدەکەی و مامۆستاکەی و پێشەواکەی خۆی لەبەردەمی کەوتوو سوجدەی بۆ ئەبات پێنج دەقە لەبەردەمی پاڵ کەوتوو ئەمەش لەبان و تەماشای ئەکات ئەڕاتە پێش و پێڵاوەکانی ئەلێسێتەوە بە زوبان ئەیسڕێتەوە بۆی نەعلەکەی ماچ ئەکات پێڵاوەکەی ماچ ئەکات ئەگاتە بەردەمی ئەلەرزێ ئەزیقێ و هاوار ئەکات دەنگیش ناکا و ئەڵێ مە دینە دین ئاوهایە دین خوا پەرستی یان شەخس پەرستیە؟ تا کەی ئەم جەهالەتە بمێنێت لەناو ئەم کۆمەڵگایە و بەناو دینی خوای عز وجل؟ خەڵکی وا ئەبینیت ئەچێ حەیوان سەر ئەبڕێ بۆ قەبری زین العابدین ئەڵێ ئەمە بۆ تۆ سەرێ بڕم منداڵم نابێ منداڵم بدەیتێ یان وەڵا کوڕێکم بوو ئەمە بۆ تۆ سەرە بڕم استغفر الله العظیم یان کوڕێکم ئەسیرە ئەی ئیمام حوسەین بۆم بەردی بۆم بێنیتەوە خۆی مردوو وەفاتی کردووە لەلای خوایە ئاگای لە تۆ نەماوە چۆن ئەچی عیبادی بۆ ئەکەیت چۆن لێی ئەپاڕێیتەوە و ئەڵێی ئەمە دینە هیوایان هەیە هیوای هەیە و ترسی هەیە لە سەیدە زەینەب هیوای هەیە باوەڕی وایە ئەڵێ شەیخەکەم غەوسی گەورەیە کە چەند جار گوێمان لێ بووە فڵان شەیخ غەوسی گەورەمانە غەوسی گەورە والعیاذ باللە بەس خوا غەوثە پێغەمبەرانیش غەوس نین بەس خوا غەوثە ئەوە مەعنای لا اله الا اللە یە ئایا ئێمە حەق لەسەر حەقین یان ئەهلی شرک؟ هەموو وتارەکانی مامۆستایانی ئەهلی سوننە جەماعە ئەڵێن لا الە الا اللە، خواپەرستی، یەک خواپەرست بن، ڕوو بکەنە خوا. ئەمە دینە؟ یان کەسێ باوانگت کا بۆ غەیری خوا؟ هەر تۆ گەر تۆزێک بیر بکەیتەوە لەم حەقە، بیر بکەیتەوە بیبزانیت داعیەک کە بڵێ لا الە الا اللە، کەسێکش بڵێ وەڵا غەیری خواش هەیە، تۆ کامیان شوێن کامیان ئەکەویت؟ قەناعەت بە کامیان ئەکەیت؟ ئەمە هەمووی ئەهلی علم تەفسیری قورئان بۆ کراوە لەلایەن ئەوانەوە ئیسفادەی لێ دەکەین ئێمە ڕەحمەتی خوایان لێ بێ. خەڵکی وایە قەناعەتی وایە باوەڕی وایە ئەڵێ فڵانە قەبر فڵانە مەرقەد فڵانە شەیخ فڵانە وەلی کوڕم ئەداتێ سکم نابێ کوڕم ئەداتێ ئەو شفای نەخۆشیەکەم ئەدا ئەو بادارەکەم چاکەکات براکەم بزانن پیاوچاکی واه بۆ ڕەحمەتی خوای لێبێ نەزۆک بووە وجاغی کوێر بووە هەموو کەسێ بە تەبیعەتی حاڵ حەز لە منداڵەکات ئەی هەتا وەفاتی کرد منداڵی نەبوو باشە بۆ بۆ خۆی نەتوانی بۆ خۆی پەیا کات بە خۆی ببەخشێ بۆ بە تۆ بەخشێت؟ کورد ئەلێ هەتا فەرز وەستا بێ سوننەت بەتاڵە بۆ بە خۆی نەبەخشی بە تۆ بەخشێت. هیوایان هەیە ئەولیای صالحین ڕەحمەتی خوایان لێ بێ لەبان جێگە وەفاتیان کرد هەتا مردن وەفاتیان کرد. ئەیوب پێغەمبەری خوا 18 ساڵ نەخۆش کەوت لەبان جێگە. تۆ چۆن چاکەکاتەوە ئەو خۆی چاک ناکردەوە ئەی خوایە أني مسني الضر وأنت أرحم الراحمين خوایە من توش زیانێ بوومە توش زەرەرێ بوومە خۆت أرحم الراحمینی نەیتوانی خۆی چاکەوە بکات خودی داوای لە خوا کرد. خۆی ناتوانێت چاکەوە بکات ئەتوانێت چاکەوە بکات لە دوای مردنیشی؟ ئەم عەقڵە تا کەی؟ خوا سەترمان بکا. مەعلوم و ئاشکرایە. ئەم عەقیدانە کە باسم کرد لە خزمەتان، بت پەرستی، قەبر پەرستی، شەخس پەرستی، پێڵاو ماچ کردن، پەڕۆ ماچ کردن، خۆ ساوین بە بەرد و دار، ئەمە هەمووی شرک و ضەلالەتە و بەڵگەی لەسەر نییە، هیچ ئایەتێک لەسەری نییە، حەدیث لەسەری نییە، هیچ عالمێکی ڕەبانی ئەو قسەیش نەکردووە، ئەوەی عالم بێ قسەی وا ناکا، عالم لە قورئان و سوننەت بۆتە عالم، ئەو کەسەی قسەی وا کرد ئەوە عالم نییە، ئەوە عالمە بە خورافات، جاهیلە بە حەق، عالم قسەی وا ناکات، مەعلومیشە. هەر کاتێک حەق هات باتڵ ئەڕەوێتەوە، سوننەتی پێغەمبەری خوا ئاشکرا بوو بیدعەت ئەتاوێتەوە ئەڕوات، موەحیدون و بەندەکانی خوا زۆر بوون، یەک خواپەرستان زۆر بوون، موشریکان و بەندەکانی تاغوت کەم ئەبنەوە نامێنن، خەیر زۆر بوو شەڕ کەم ئەبێتەوە شەڕ نامێنێت، عیلم زۆر بوو جەهل نامێنێت. باسم کرد لە خزمەتان هەر گوندێک هەر ناحیەیەک هەر قەزایەک هەر محافەزەیەک هەر ویلایەتێک عالمی زۆر بێ جەهل لەو وڵاتە کەمە هەر جێگەی عالمی تێ کەم بێ جەهل لەوێ یاری دەکات ئەوە ان شاء اللە وڵاتی ئێمە الحمدللە لە کوردستان بە عام بە تایبەت کەرکوک الحمدللە خەڵکێکی زۆر ڕوویان کردوە تەوحید و سوننەتی پێغەمبەری خوا ان شاء اللە ئەو ئومێدەمانەیە بە چەند ساڵێکی تر ان شاء اللە ضەلالەت و گومڕای بڕەوێتەوە لە وڵاتی خۆمان ئەوەشی کە داعیە بۆوانە بۆ ضەلالەت داواکەی خوای تعالی هیدایەتی بدا ئەگەر ئەهلی هیدایەتە ئەگەر ئەهلی نیە بیگوێزێتەوە بۆخۆی بپێچێت بڕوات بۆ وڵاتی بت پەرستەکان و شەخس پەرستەکان لێرە جێ نابێتەوە لەم ئاخیرانە لەم فترەیە ئیفلاسی و بێ بەڵگەیی و بێ حوججەیی قوبوریەکان دەرکەوتووە الحمدللە ضعف و لاوازیان دەرکەوتووە ترسێکی تەواویان لێ نیشتووە لە تەوحید ترسی تەواویان لێ نیشتووە لە موەحیدین و مامۆستایان ئەهلی تەوحید ئەویان بینی جورئەتیان نییە مواجهەت بکەن ڕووبەڕوو دانیشن بێن حوججەی خۆیان بەیان کەن ناتوانن. ئسلوبێکی ماکر و ئسلوبێکی فێڵاویان بەکار هێناوە بە حسابی خۆیان بتوانن لە ڕێی ئەو ئسلوبە ماکرانەوە بۆ خۆیان تۆزێ خۆیان زیندوو بکەنەوە قەترەی ئاو هەڵ بمژن و هەناسەی وەرگرن بەڵام هەیهاتە هەیهات بتوانن شتی وا بکەن ئەم ئسلوبە فێڵاویە ئەم ئسلوبە ماکرە پڕ لە فێڵ و خیداع و تەدلیسە ئەوەش ئەوەیە ئیتیصال و پەیوەندی دەکەن بە مامۆستایانی ئەهلی سوننەت لە ڕێی تەلەفۆنەکانەوە. لە ڕێی تەلەفۆن، لە ڕێی موبایلەکان پەیوەندی ئەکەن بە مامۆستایانی ئەهلی سوننە و ئەهلی جەماعە، پرسیاری هەندی ئوموری دین ئەکەن. ببینن مامۆستا زۆر بە جورئەتانە وڵامیان دەداتەوە بە بەڵگە و قورئان و سوننەت، ڕەئسەن بێدەنگ ئەبن موبایل داخەن و ئەترسن ڕائەکەن. ئەوە پیشەیانە. بەڵام ببینن مامۆستا ئەگەر تۆزێ لەگەڵیان نەرمە، بەریفقە، ئەیەوێ هی ڕوەیدەن ڕوەیدەن، هێواش هێواش ئەو حەقەیان بۆ بەیان کات، اطالو اللسان، زمان درێژەکەن، بێ ئەدوێنی ئەنوێنن، خراپە ئەنوێنن، مەجال نادەن مامۆستا قسە بکات، نایەلن قسە بکات، ڕەئسەن قسەکانی لێ تێکەڵ و پێکەڵ ئەکەن، تەزیلی ئەکەن. تەزیلی ئەکەن بەو حیسابەی کە گوایە مامۆستا قسەمان کرد وەستا لە ئاسمان و گوێی لێمان گرت نەیتوانی وڵام داتەوە ئەمە لە لایەک لایەکی تر بێ ئەدەبی ئەکەن بەرامبەر مامۆستا هەندێ قسەی کاڵ و قسەی ناڕێک ئەکەن بۆ ئەوی مامۆستا توڕە بێت بۆی توڕە بێت یاخود قسەیەکی ڕەق و خەشن بکات بڵاوێک لە لای عالەم بڵێ مامۆستا هانێ قسەمان لەگەڵی کرد جنێوی پێماندا توڕە بوو لێمان گوێی لێمان نەگرت خۆی ئەچێ ئیستیفزاز ئەکات ئیستیهزا ئەکا قسەی سوکایەتی ئەکا بۆی ڕقت هەسێنێت لە نەتیجەی ڕقەکەی قسەکان تۆ تەزیل ئەکا کاتێک کە قسەکانت کەوتە خەشن تەزیلی ئەکات بۆ ئەوەی بڵێ ها مامۆستا وڵامی پێ نەبوو وا وای کرد بۆ ئەوەی دیعایە بڵاو کاتەوە تەزیلمان کرد و فڵان مامۆستا حوجەی پێ نەبوو فڵان مامۆستا نەیتوانی وا بکا فڵان ئەمانە هەمووی خیداعە درۆیە فێڵە کذبە ئێمە دەڵێین لە وڵامە ئەگەر ڕاست ئەکەن ئەگەر ئێوە لەسەر حەقن مزگەوتەکانمان ئاشکرایە الحمدللە وەرن ئیسفادەمان لێ بکەن عەیب نییە خوای تعالی فەرمی لەبان هەموو عالمی عالمی تر هەیە لەبان هەموو زانای زانایەکی تر هەیە ئەو مزگەوتەکان معلومە هەموو مزگەوتێک الحمدللە بینی مامۆستایەکی بەڕێز سەرێتی ئەتوانی بڕۆی بەلای مامۆستایە مشافهەی بکەی مواجهەی بکەی قسەی لەگەڵ کەیت ئەگەر لەسەر حەقیت ئەگەر لەسەر حەقیت بەڵگەت پێیە لەسەر شرکەکانت لەسەر خوڕافاتەکانت لەسەر بیدعەکانت بەڵگەت پێیە ڕوونی کەرەوە بڵێ مامۆستا لەسەر ئەوەی کە ئەڵێم ئەمە شرکە کە تۆ بە شرکی ئەزانی ئەوە بەڵگەیە کە تۆ بە بیدعەیە زانی ئەو بەڵگەیە کە تۆ ئەڵێ ئەمە کوفر و خرافەتە ئەو بەڵگەیە پیشانماندا بۆ ترسیت ئەوەی لەسەر حەق بێ بترسێت نابێ بترسیت ئەگەر لەسەر حەقی فەرموو بەڵگەکان پیشاندا با گوێی لێ بگرین بزانین چیت پێیەتەوە ئەمما کە لەسەر حەق نیت ئەو خیداعە ئەو فێڵ و تەدلیسە واز لێ بێنە خۆت بێ عەیبدارە بیت. دوبارەی ئەکەمەوە. مزگەوتەکان ئاشکرایە، مامۆستایانی ئەهلی سوننە و جەماعە الحمدللە بەردەوامن. چیت پێیە دەلیل لە قورئان و سوننەت لەسەر شرکت، کوفرت، بیدعەت، ضەلالەتت وەرە ئاشکرای کە با گوێ لێ بگرین بزانە چیت پێیە. بێنە ئەگەر لەسەر حەقی. ئەوەی لەسەر حەق بێ نابێ بترسێت چونکی ئەوەی لەسەر حەق بێت جەبان نییە دائیمەن وەکو شێر وایە بەڵگەکانی خۆی ئەخوێنێتەوە. ئەمما ئەگەر نەتوانی بێیت عارە بۆ تۆ، نەقسە بۆ تۆ، عەیبە بۆ تۆ. قەبر پەرستیت، عەیبە بۆ تۆ شەخس پەرستی، مەرقەد پەرستی، خۆڵ خۆر و داڵ خۆر و پەرە خۆری، پیاڵا ماچکەریت، ئەوە عەیبە بۆ تۆ. ئەمەیان عەیب نییە بێیت گوێ بگری لای مامۆستایەک حەقت بۆ ڕوون بکا، ئەوەیان عەیبە بەڵگەت بۆ ڕوون بێ نەیت بچی مەمنوون بی بە پیاڵە ماچ کردن نەی گوێ لە قورئان بگریت، ئەمەیان عەیبە، ئەمەیان نەقسە، بگەڕێ بۆ لای خوای عز وجل، دین هەر ئاوا ڕۆشن نابێ خوا موحاسەبەت دەکات، ئەگەر توانای موحاجات و موناقەشەت نییە. کوا حوججەکەت کوا قوەتەکەت هەر تۆ لاواز بوویت هەر لاوازیش دەبی هەتا ئەو ڕۆژەی ئەمریت ئەگەر نەگەڕ بۆ لای خوای تەعالا تا دەبینی هەندێک لە ڕەئسەکانیان ئەوانەی کەوا بە حیساب مامۆستان بەڵام مامۆستان بۆ ضەلال خوا سەترمان بکا خوا هیدایەتی ئەو کەسانە بدە کە بەدەستیانن کەوا وا تێگەیشتوون ئەمانە پیاوی چاکن خوا هیدایەتیان بدا توانای مواجهەیان نییە بەرامبەر مامۆستان ئەهلی سوننە و جەماعە چونکی دەزانن هەردەمی هەڵهێنا ئەی ماڵین خوای تەعالا وا فەرمێت وەرە بۆمان جواب دەرەوە. ئەهلی سوننە و جەماعە بە بەڵگەی قورئان و سوننەت کۆت و زنجیر دەکەن بە بی قسەی ئەملاولا هەردەم هەڵبێنی یەکسەر دوسێ ئایەتەکە نەدەمتەوە هەردەم هێڵبێنی سێ چوار حەدیسەکە با مرت وا لێکەن بەخۆت پخ بخەوی چونکی توانای مواجهەت نییە تۆ خەو و خەیاڵ و بینیم وایان گوت و قیل وقال لای ئێمە ناخوات قورئان و سوننەت دەلیلە قل هاتوا برهانکم ان کنتم صادقین. نەنکم خەوی بینی باوکم وای وت باوکم وتی خەوم بینی لا خەوم مە باپیرم وای وت ئەو بخۆتەی لێی ئەو بخۆتەی لێ لای ئێمە ناخوا قورئان و سوننەت فإن تنازعتم في شيء فردوه إلى الله والرسول إن كنتم مؤمنين ذلك خير وأحسن تأويلا دلیل قورئان بەسە خەڵکە خەڵەتانن گوناهبار دەبن لای خوای تەعالا عولەما ئەفەرموون دائیمەن تابع بم لە خەیرا پێم خۆشترە لە پێش پێشەوە بم لە شەڕا وەڵاهی خوایە خۆت بە شاهید بە ئێمە دائیمە حەزەکەین لە دوای داوە بین بەس لەسەر حەق بین نامانەوێ پێشەوای خەڵک بین لەسەر باتڵ جەهەنەم لە پێشمانەوەیە عەزابی خوای تەعالا پێشمانەوەیە دنیا محاسبە و تاقیکردنەوەیە جەزا ڕۆژی دواییە کە دێتە ڕێگامان بۆیە دەڵێم ئەو کەسانە ناتوانن مواجهە بکەن لەبەر ئەوەی کۆت و زنجیر ئەکرێن بە بەڵگەی قورئان و سوننەت فێر بوونە گەنجێکی داماو گەنجێکی تازە هەڵچوو هەرزەکار تەلقینی ئەکەن وەرە ئەو کتێب بێنە ئەو کتێب بێنە ئەم دوسێ قسەی بنووسە دەی دوسە بخوێنەوە دەی بخوێنەوە بخوێنەوە لەگەڵ مامۆستا قسە بکە ئەو دوسێ قسەی بخوێنەوە تەلقینی ئەکەن وەکو بەبەغا ئەوە عیلمە عیلم ئاوهایە حتا لە کات تەلەفۆنەکانیان پەیوەندەکانیان ئەدەبی حیوار نازانن خوا سەترمان بکا ئەدەبی حیوار نازانن کە قسەت لەگەڵ دەکا یەکەم قسەی ئەلێ شەڕ لەگەڵ ئەکات چونکی یەکسەر دڵی پڕ لە ترسە هەر لە سەرەتاوە کە دایەخات دڵی پڕ لە ترسە بەرەو ڕووت ئەوێتەوە کەئەنەما شەڕ لەگەڵ ئەکا مشاجەرە لەگەڵ ئەکا لەبەر ترسی و جەبانی و ترسنۆکی قسەت لەگەڵ ئەکات کە جواب دایەوە لەغو ئەکات. تەجروبەمان هەیە الحمدللە ئێمە لەغو لەگەڵ ئەکات مەجال نادا قسەکەی بۆ ڕوون کەیتەوە بۆ؟ چونکی مەبەستی حەق نیە فێر بێ بە بەڵگەوە تەنها مەبەستی موجادەلەی باتڵە موجادەلەی مەذموم کە بۆ خۆی کەسبی کەوە تەسجیلی کا و ئێمەش هەین بەخوا ئێوە قەت نین ئەڵێی ئێمە هەن ئێوە قەت نین دنیا چەند ساڵێکی چاوەڕێکەن ئەو حەقەی خوای تەعالا ڕاوانەی کرد بە کەس ناگیرێتەوە دینی خوای تەعالا حەقە بە کێ گیرێتەوە پێغەمبەری خوا بە تاق تەنها ناو مەککە بوو هەموو عەڕەب دژایەتیان ئەکرد ئەو دینەی ئیستا تەماشای ملیارێ موسڵمان دوای پێغەمبەری خوا کەوت و ئیمانیان هێنا و ئەوانیش تاوانە و نەمان کۆتایی هات دینی خوای تەعالا حەقە بەرامبەری نەوەستیت ئەوەی حەق بوو ملی بۆ داگرە ئەوەی قورئان بوو ملی بۆ داگرە ئینکاری نەکەیت بڕی ئەزانم ئایەتە بەس وەڵاهی لە قارت و هەرواکەم بیستومانە زۆرتان بە باسەکەم ان شاء اللە. ئەبینی قەسدیان موجادەلەیە قەسدیان شتی خراپە قەسدیان ئەوەی حەق فێر نەبن بۆ ئەوەی بلێ وەڵا فڵان کەسمان مواجەهەی فڵان مامۆستای کرد مامۆستا نەیتوانی وەڵامی بێداتەوە هەیهاتە هەیهات مامۆستایەک 20 ساڵ 30 ساڵ لە ناو تەوحید و سوننە بێ و دەیدەنی شەو ڕۆژی ئەوە بێ و بتوانی تۆ بە چوار پێنج ڕۆژ چ کتێب بخوێنیتەوە بەرامبەر مامۆستا بگری مامۆستایەک لەگەڵت بە ڕیفقە نەرمە ئەیەوێ هێواش هێواش قسە لەگەڵ کات غەڵەت لە خۆت حاڵی مەبە و لە خۆت بایی مەبە. مامۆستایانی اهل سنە جماعە وەک عولەما فەرموون یتبعون الحق ویرحمون الخلق شوێن حەق ئەکەون بەرامبەر خەڵک بە ڕەحمن ئەو قسەی لەگەڵەکەی لەگەڵت نەرمە یەکسەر ناڵێ ئەو حەدیثە ضعیفە ئەو حەدیثە مەوضوعە ئەیەوێ یەکسەر لەوەتەر نەدا و حاڵی نەبی و ڕانەکەی چەموش نەبی هێواش هێواش بانگ دەکات دەی هێواش هێواش بۆی فێر بیت و حەقت بۆ بەیان کات چونکی داعی و مامۆستا ئەبێ وەکو داری بەری وابێ هەندێک کەس ئیسفادە لە سێبەرەکەی ئەکەن. هەندێک کەس لە گڵاکانی، هەندێک کەس لە بەرەکەی، هەندێک کەس لە گوڵەکەی، هەندێک کەس لە دارەکەی و لە قوپۆپەکەی، دەبێ ئاوها بیت، بەس ئەمما تۆ لە ڕێگاوە بێیت بەروبوومت نەوێ و سەر تەورە بنەکەی دێی، عارەب دەست ئەگرێت. چۆن دارێکی بەری، دارێکی سێو، دارێکی پرتەقاڵ لە جۆرێکی جوان بێت، ئیسفادەی بۆ 100 نەفەر هەیە، تۆیەکی خائین و دڵڕەش بی لە بن ئەو دارە ببڕیت، خەڵک قبوڵ ناکات. لێت قبوڵ ناکەن ئەو دارە نەفعی بۆ 100 نەفەر هەیە تۆ لە بن ئەیبڕیت. ئەوە بزانە ئەهلی سوننە و جەماعە ڕەحمەتن لە هەر جێگەیەک بن تۆ بێ ئیسفادەیان لێ بکەی نەک بچیت مناقەشە و موجادەلەی باتڵ بکەیت و بڵاوی کەی کۆڵان بە کۆڵان لەگەڵ مناڵەکانا بڵێی ئەوەمان کرد ئەوەمان کرد حەق مەعلوم و ئاشکرایە ئەتوانی بە حوججە خۆت بەیان کەی نەک بە تەزویر و غەش و تەدلیس. ئێمەش لە وەڵام ئەڵێین ئەتوانی گوێمان لێ بگرن لە بەڵگەکان ئێمەش بزانە ئەوتەن وەڵامی بدەنەوە بەڵام ئێمە وەڵامی هەموو شوبهەکان ئێوە دەینەوە الحمدللە زۆر بەس بە ئاسانی و ئاسانکاری چونکی الحمدللە مطالعەی زۆرمان کردووە و ئاگاداری ئەو مەسائلە عەقادانی گەلێ زۆرین و چونکی دەیدەنمانە و بە دینی خۆمانی ئەزانین عەقیدە. نەسیحەتم ئامۆژگاریم بۆ خۆم بۆ هەموو گەنجێکی سوننی موەحید کاتی خۆتان بە ضایع مەدەن. کات وەکو ئاڵتون وایە لەم کاتەی خۆت تۆ ئەتوانیت خەیر و چاکەیەکی زۆر کەسب بکەیت کاتی خۆت بەفیڕۆ مەدە بە ڕەد و ڕدود و قیلە وقال و وڵامدانەوەی ئەمانە چونکی پیاوی ئازا پیاوی حەق ویست دێت داوا بەڵگە لێ ئەکا پیاوی جەبان و حەق نەویست لە تەلەفۆنەوە وەکو شمشەمەکیۆرە نازانین دەموچاوی چی و چی نیە هەندێ قسە ئەکات و خۆی ئەشارێتەوە ئێمە ئیشمان بەوە نیە. فایدە ناکا لەگەڵ ئەمانەدا کە تۆ خۆت هیلاکی کاتی خۆت بۆ فیڕۆ بدەی تۆ خەریکی حفظی قورئان بە حفظی سوننەتەکانی پێغەمبەری خوا بە کتێبی فقه بخوێنەوە تەفسیر بخوێنەوە عیبادەی خوای تەعالا بکە کاتەکان سەرف کە لە عیبادەت خۆت ماندوو مەکە بە ڕەد و ڕدود و وڵامی تەلەفۆن و تەلەفۆنکاری ئیسفادەی لێ ناکەی کەسی ئەگەر حەقی نەوێ ئەگەر هەموو قورئان ببەستیتە پێوە ئیسفادەی لێ ناکا هەموو قورئان حفظ کە ئیسفادەی لێ ناکا تۆ چی لێ کەیت نایەوێ بە زۆر نابێت. نەسیحەتێکی تر بۆ هەموو مامۆستایەکی ئەهلی سوننە ئەڵێم مامۆستای بەڕێز و خۆشەویست خۆت ماندوو مەکە بەم جۆرە پەیوەندیانەوە بەم جۆرە کەسانەوە تۆ نایناسی تەلەفۆن بۆ کە لەوانەیە کابرا بێ بەس بۆ هەوەس وا بکا تۆ کاتت زۆر پێویستە بۆ خوێندن نووسینت ئەمە لەوانەیە بۆ خۆی لە ماڵ دانیشتبی ئیس و کاری دەستی بەتاڵە تەلەفۆنێک هەر بۆ زەوق هەر بۆ خۆشی ئایا کات لەگەڵ ئەو سەرفەکەیت و حەیفە کات سەرفکەی لەگەڵ ئەوانەدا خۆت ماندوو مەکە لەگەڵ ئەوانە نایناسیت لەوانەیە پیاوێکی نوێژ نەکەر بێت تەلەفۆنت بکات کابرای بێت نەزانێت ڕۆژوو چییە نەزانێ خوێن هەر خوێنەواری نەبێت وەکو لە ئوسلوبیان دیارە خوێنەوار نین هەندێ شت ئەخوێننەوە و بە قیل و قال و تەقدیم و تەئخیر و ئەیهێنن ئەیبەن بە پین و پڕ و پاڵیەنن دیارە مەعلومە خۆت بەوان ماندوو مەکە نازانی ئەم پیاوە حەقویستە نەحەقویستە فاسدە موفسدە موسلیحە چیە خۆت ماندوو مەکە بەوانەوە. هەر لە ئەدەبیان دیارە ئەدەبیان کەمە پیاو ئەگەر ئەدەبی هەبوو دەبێ ڕێز لە ئەهلی عیلم بگرێ ڕێز لە کەسێ بگرێ لە خۆی گەورەتر بێت کەسێک گەر ساڵێ لە خۆت گەورەتر بێ ڕێزی لێ بگری چ جا گەر 10 ساڵ لە خۆت گەورەتر بوو نەک ئیستفزاز و سوکایەتی کرد و گاڵتە کردن ئەمە پیشەی ئەهلی ئیسلام و پیشەی موسڵمانان نییە کەوابوو مەعلومە ئیشەکانیان تەلقین کردنە و خۆڵەخەڵەتاندنە نەسیحەتی سێیەمم بۆ ئەو گەنجانەیە کە بە دەوری ئەو کەسانەوەن. کە گوێتان لێمان ئەبێ ئیشاڵڵا شریتەکەتان پێ دەگات ئەو گەنجانەی کە بە دەوری ئەو جۆرە کەسانەوەن نەسیحەتان دەکەم من وەڵڵاهی هەندێکتانم خۆش دەوێت هەندێکتان دیارە ئەتان ناسم حەزتان بە دینداریە حەزتان بە نوێژکردنە ڕۆژووگرتنە حەق ویستن بەس گومڕا بوون و موبتەلا بوون بەهۆی ئەوەوە نەسیحەتان دەکەم چاوێ بکەنەوە موقەلید ببن خۆتان کۆت و زنجیر مەکەن چاوێ بکەنەوە بۆ بەڵگە. سێر قورئان بکەن سێر سوننەتی پێغەمبەری خوا بکەن هەڵ مەخەڵەتێن بە قیل و بەقال وەڵا وتویانە لە فڵان کتێب وا ئەڵێن ئەها وایان گوت ئەها ئەوا بوو ئەوانە هەر گوێ بیرکەن بزانە ئەمە ئایەت یان حەدیثە نە ئایەتە و نە حەدیثە قیل و قالە هەموو ئەهلی عیلم و مامۆستایان فەرموویانە ئەگەر ئێمە قسەمان کرد مخالف حەق بوو لای دەن. قسەی حەق وەرگرە عالم وا هەیە قسەی کردووە قسەکەی ئیجتیهاد بووە دەی پێکاوە پێغەمبەر فەرمووی صلی اللە علیه و سلم ئەگەر حاکم ئیجتیهادی کرد دوو ئەجری بۆ هەیە ئەگەر پێکای ئەگەر نەی پێکا لەسەر غەڵەتەکەشی ئەجرێکی هەیە چونکی ماندوو بووە غەڵەتیش کە ئەجرێکی هەیە ئەو ئەجرە لەسەر هیلاک بوونەکەیەتی بەڵام غەڵەتەکەی نابێتە حوججە. تۆ شوێن بەڵگە بکەوە شوێن قورئان و سوننەت بکەوە شوێن بەڵگە بکەوە بڵێ مامۆستا تۆ خۆ دایم بەتەکیەوەی بڵێ مامۆستا چی بەڵگەیەک هەیە لە قورئانەکەی خوا کە بڵێ هاوارکردن مردوو دروستە ئایەتم پیشان دە 6000 و قسور ئایەت بڵێ مامۆستا پیشانم دە ئایەتێکم پیشان دە کە دروست بێ هاوارکردن مردوو هاوارکردن غائبین دروستە ئایەتێکم پیشان دەی مامۆستا ئایەتێکم پیشان دە کە دروست بێ پاڕانەوە لە مردوو قەبر و بەرد و دار مامۆستا ئایەتێکم پیشان دە کە دروست بێ تەوافکردن بە دەور قەبر و بەرد. مامۆستا ئایەتێکم پیشان دە لەسەر ئەوەی کە دروست بێ لەبان قەبر نوێژ کەی بە دای قەبر نوێژ کەی مامۆستا ئایەتێکم پیشان دە کە دروست بێ قەب حەیوان سەربڕین بۆ قەبر و مەرقەد. دە بەڵگە داوا بکە بەڵگە بۆ ڕۆژێ داوا بەڵگە ناکەیتەوە خۆشەویست داوا بەڵگە بکە داوا ئەوە مەکە وەڵا قسەی کرد مادەم مامۆستای خۆمە وەڵا هەرچی بلە قبوڵێکەم ئەوە تەعەسوبە عالمە گەورەکان ئەوە قبوڵ ناکەن بۆ خۆیان کەوا کەسێ متعصبی پێیانەوە ئەڵێن شوێن بەڵگە بکەون وخذ من حیث اخذوا فەرمویانە وەرگرە علم لەو بەڵگانە و لەو سەرچاوانەی کە ئەهلی علم وەریان گرت ناڵێ لە من وەرگرە هەرچیم وت ڕەدی نەکەیتەوە لەسەر بەڵگە بن ئێوە داوا بەڵگەیان لێ بکەن بزان بەڵگەیان پێیە هەموو بەڵگەکانیان ئەڵێ وەڵا پیاوێ خەوی بینی ئەڵێ لە خەومە چوومە قەبرەکەی فڵان کەس وتیان شیفایە وەڵا منیش واکەم. توخوا یەک تۆز وجدانت هەبێت ئینسافت هەبێ ئینساف ئەوە ئایەت یان حەدیث ئەو قسەیە وەڵا جارێکیان پیاوێ صالح خەوی بینی وتی لە خەم بۆ وا ناکەن وەڵا ئێمەش وتمان واکەین ئەوە ئایەت یان حەدیثە ئینجا گەر بەخەوە بێ ئەمەنە خەوە گێڕینەوە هەر یعنی خەڵک بێزار بێ لەسێوە قورئان و سوننەت قورئان و سوننەت بەڵگەی لەسەرمان ئەوە خوای تعالی محاسبە نەکات لەسەری محاسبە سەر کەسی تر ناکات دووبارە نەسیحەتان دەکەمەوە ئەو گەنجانە ئەو تەلەبانە بە دەوری ئەو کەسانەوەن ئەڵێم شەریک بۆ خوا قەرار مەدەن لە قیامەت کەس بە کەڵکتان نایەت ئەوەی کە تۆ ئەمڕۆ خۆشتەوێت ئەگەر خۆشەویستی خوا نەبێت موەحید نەبێت لە قیامەت بێت دوژمنت شەریک بۆ خوا قەرار مەدەن شرک گەورەترین تاوانە لەسەری بنی بە کافری ئەمریت خوا عیبادەت قبوڵ ناکات بیدعە لە دینی خوایە مەکەن بیدعە گەورەترین تاوانە دوای شرک. دینی خوا کامل بووە دینی خوا نەقسی تێ نیە بیدعە مەکە لە دینی خوایە هەرچیەکتان ویست و ئەنجامتان دا داوا بەڵگەی لەسەر بکەن و بەڵکو چاو ڕۆشن بن لەسەریا بە یارمەتی خوای تەعالا لەگەڵ کۆمەڵە زنجیرە باسێک دەبین زنجیرە باسێکی عیلمی دەربارەی تەوەسول استغاثە تەبەڕوک کەڕامات بە بەڵگەی قورئان و سوننەت و ئەقوالی سەحابەکان لەگەڵمان بن ان شاء اللە بەردەوام دەبین و تا هەموو لایەکمان ئیستفادەی لێ بکەین داواکەم لە خوای گەورە میهرەبان لەبەر خاتر ناوە جوانەکانی و سفەتە بەرزەکانی لە گوناهەکانمان خۆش بێت خودایە عەفومان بکەی ئیسڵاحی حاڵمان بکەی لە گوناهی خۆمان و دایک و باوکمان خۆش بیت لە گوناهی مردوو و موسڵمانمان خۆش بیت زیاتری دیکە شارەزامان کەی بمانکەی بە موەحید لە هەموو جۆرەکانی شرک بەدوورمان کەی وصلی اللە وسلم وبارک علی نبینا محمد وعلی آله وصحبه اجمعین.